بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. گەیشتینە ئەو دێرەی کە دەفەرمی ومن قواعد الشريعة التيسير في كل أمر نابه تعسير. فەرمی لە قاعیدەکانی شەریعەت یەک لە پێنج قاعیدە گەورەکانە کە زۆر قاعیدەی دی دەکەویتە ژێری، التيسير ئاسانکاری، في كل أمر نابه تعسير لە هەموو ئەمرەکی کەوا زەحمەتی بەسەری دابێتن، زەحمەتی بەسەری دابێ، نابە یان نائیبە بەسەرداهاتنی ئەمرەکی کارەساتە، ناخۆشیە، بەو شتانە دەگۆترێ کە بەسەر ئینسانی دادێتن. کەواتە هەر شتەک کە زەحمەتی بەسەردا هات ئاسان دەکرێ. هەندێک عولەما بەخۆی ئەوە لەبەر شعرەکەی بەو شێوەی دەری بڕیا، ئەگەر نا ئەوەی کە مەشهورە چییە قاعیدەکە؟ المشقة تجلب التيسير، ئەوە لە هەمووان مەشهورترە، ئەوە قاعیدەکەیە کە مەشقەت یا ئاسانکاری بەدوای خۆیدا دەینیتن. یان الأمر إذا ضاق اتسع، بەوەش مەشهورە، ئەمر ئەگەر تەنگ بۆوە فراوان دەکرێ، ئەگەر تەنگ بۆوە ئەمرەک لە کەسەکی فراوان دەکرێتن. یان الضرورات تبیح المحظورات، هەندێک بەوەش تەعبیری لێ دەکەن، شتی ضروری شتی قەدەغەکراویش حەلال دەکەن لە کاتی ضرورەتدا. طبعا ئەلێرە ئەمە زیاتر لەسەرەوەی دەڕۆن کە المشقة تجلب التيسير، کە دەرێ مەشقە ئاسانی دەینی، مەشقە چییە؟ بە چ دەگۆترێ؟ بە چ نەوعە زەحمەتیەکی دەگۆترێ؟ هەموو نەوعە زەحمەتیەکە نا، شت هەیە هەر مستحیلە یان ما لا یطاقە، یعنی لە توانای ئینسانیدا نییە. شەریعەت قەت داوای ئەو شتەی لە کەس ناکە برێ وەڵا بە ئینسان بفڕیتن، وانە داوای شتەکی ناکە کە لە توانای بەشەریدا نەبی، هەر ئەسڵەن لە توانای بەشەریدا نەبی وەکو ئەسڵ شەریعەت ئەو هەر داوای ناکە. دەرەجەی دووەم شت هەیە جێبەجێ دەکرێ بەڵام زەرەرەکی محەقەقت پێدەگا، زەرەرەکی محەقەقت پێدەگا بە تەحقیق، ئەو کەسە زەرەرەکی لێ دەدرێتن کە مەسڵەحەتەکی گەورەی دەفەوتێ یان مەفسەدەکی گەورەی بەسەردا دێتن. وەکی کابرایەکی برینەکی لە دەستیە ئاوی پێدا کە ئەو برینە تاخیر چا دەبیتەوە، یان ئەگەری زۆرە برینەکە خراتر بی ئیلتیهاب بکاتن، ئەوانە هەمووی پێی دەرێن مەشەقا. ئەگەر ناخۆ کابرا برینیش بی زۆر نەوع برین هەیە ئاویشی پێداکە یەکسەر پێ نامری، یعنی شتەک نییە ما لا یطاق بی، هەر مستحیل بی، مستحیل نییە بەڵام مەشەقەیە. دەرەجەی سێیەممان هەیە زەحمەتیە، تەکلیفە، ناخۆشی و قورسیەکی تێدایە، ئەمما نەدەگاتە مەشەقەی نەما لا یطاقیشە، لە خوارەویە. ئەتو هەر وەختەکی قالبت تۆزە گران بی نوێژێ بکەی، نوێژ تەکلیفە چی تێدایە، بە ڕۆژی بی برسیەتی و تێنیەتیە چی تێدایە، ئەوانە دەچێ حەجێ سەفەرەکە ناخۆشی و زەحمەتیە چی تێدایە. ئەوانە کە لە حدودی ناگاتە دەرەجەی مەشەقەی، ئەوانە ئەو قاعیدە نایگریتەوە، ئەو قاعیدە بە هیچ شێوەیەک ئەوانە ناگریتەوە. یەکەمیان هەر نییە لە شەریعەت، ئەوی سێیەمیان کەس نایگریتەوە و نابی بکاتە هەنجەتەک لەوەی خۆی ئەوە بکاتن، لەبەرەوەی کەسی وا هەیە ئەوەی دەکاتە هەنجەت. مەسەلەن لۆ نمونە نەفەری وام دیتیە گوتم لەو بە ڕۆژی نابی، دەرێ وەڵاهی ماعیدەم هەست بە ناخۆشی دەکەم، سەرم دێشیتم بڕەک. ئاخر هەموو کەسێک لە کاتی برسی بوونی بڕەک سەر هێشەکی دەگریتن، ماعیدەی هەست بە ناخۆشی دەکاتن، لێ دەداتن. ئەوە حالەتەکی تەبیعیە بەسەر هەموو کەس دادێ. ئەما گەیشتە دەرەجەکی کە نەخۆشیەکی توش ببیتن، ئەوە هەنجی دەکاتە دەرەجەی مەشەقەت. مراعاتی وەش لە شەریعەت کرایە، لە زۆر ئاەت و حەدیث بەڵگەمان هەیە، لا يكلف الله نفسا إلا وسعها، بە گوێرەی توانای لە وسعی دابیتن. ولا نكلف نفسا إلا وسعها. طبعا ئەو ئاەتە دوو ڕووی هەیە، ئەمە زیاتر لە ڕووی ئاسانکاری بەکاری دەین، بەڵام ڕووی تەکلیفیشی تێدایە. کە دەفەرمی لا يكلف الله نفسا إلا وسعها، ئەو ئاسانکاریەکەی ئەوەیە یەک شتێک لە وسعی مە نەبی خوا تەکلیفمان لێ ناکە. ئەدی مەفهومی مخالفەی شتێک لە وسعی مەبی خوا تەکلیفمان لێ دەکا. معنای ئێستا مەسەلەن چەند شت هەیە، مەسەلەن لۆ نمونە دعوە لە پێناوی خوای گەورە، تعلیمی خەڵکی، جیهاد لە پێناوی خوای گەورە لە تاقەتی مەدایە، لە وسعی مەدایە ناشکەین وەنیە ئەوە یعنی لایەنی تەکلیفیشی تێدایە ئەگەر مەفهومی مخالەفەکەی وەربگری. وما جعل علیکم فی الدین من حرج، خوای گەورە زەحمەتی لەسەرم گۆ لە دین دانەنایە شتەک ببیتە حەرەج کە مەبەستی ئەو مەشەقەیە، یرید اللە ان یخفف عنکم، لەسەرتان ئاسان بکا، یرید اللە بکم الیسر ولا یرید بکم العسر فاتقوا اللە ما استطعتم ویضع عنهم اصرهم والاغلال التی کانت علیهم، ئەوانە هەموو بەڵگەنە لە ئایەتەکان کە شەریعەت ئاسانکاری دەوێت زەحمەتی ناوێت. بەس وچی باسمان کرد دیاری کردنی ئاسانی و زەحمەتیش وچی مەسەلەی مەسالح و مەفاسیدی شەریعەت دیاری دەکا نەک بەخۆت وچی مەسەلەن باسم کرد لە مەسەلەی ڕۆژی نوێژی بە ئاوەچی لە زستانان بە ئاوی سارد و ئیعتیادی هەرگری هەموو کەس پێی ناخۆشە هەموو کەس لەسەر جەستەی قورسە وانە ئەمما ئەوانە ئەمن دەرێم وەڵایی ئەوە مەشەقەتە لۆخۆم دەکەمە تەیەموم هیچ کە دەرێ نا هیچ مەشەقەت نییە کە شەریعەت هات بڕاندیەوە ئەو لۆی دیاری کردی مەجالی ئەو ئیجتیهادەی نامینێ لۆی لە مەسەلەی مەسالیح و مەفاسید لە مەسەلەی تەیسیر و تەعسیر هەر شتەک کە شەریعەت گۆتبیتی ئەوە تەواوە شەریعەت بە نەص فەرعەکەی بڕانبیتەوە ئەوە هەنجینێکە لۆت نیە ئەتوو ئەو ئیجتیهاداتانە بەو قەواعیدەی بکەی ئەو ئیجتیهاداتان لە مەجالەکی دەبی کە نەصی تێدا نەبیتن وە لە حەدیثی پێغەمبەری صلی الله علیه وسلم ئەوە هەر هاتیە بەڵگەمان هەیە وإذا أمرتكم بأمر فأتوا منه ما استطعتم ئەگەر ئەمرەکە پێکردن دەفەرمی بە جێرەی توانە یان پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی بعثت بالحنیفیە السمحە ئەمن نێردرایمە بە دینەکی پاک لار لە هەموو شیرک و خراپەکی و ئاسانیش وە دەفەرمی ان خیر دینکم ایسرە یان ان الدین یسر یان یسروا ولا تعسروا یان ئەوجەوە بە گشتیەکەی لەبارە تایبەتیەکەش دەبینی شەریعەت هاتیە لەبارەی ئەو کەسەی کەوا بەڕۆژیە دەفەرمی ئەگەر لە سەفەرێ بووی یان نەخۆش بووی توانی فعدة من ایام اخر دوایێ بیگریە دوایێ بیگری ئەو تەیسیرەش ئەلێرە ئەو تێبینیەی تێدایە ئەگەر بە مەشەقەتەکی توانیت جێبەجێی بکەی بە مەشەقەتەکی توانیت جێبەجێی بکەی کە زەرەرەکی نەبوو بە زەرەرەکی محقق هەنجینێکە دەبیتە عەزیمەت مەسەلەن تۆ ئەو ڕۆژیە کە لە سەفەرێ لەسەرت لادرایە ڕوخسەتە لەوێ بە عەزیمەتە وان تصوموا خیر لکم بە عەزیمەت بە ڕۆژی دەبی لۆشت هەیە کە بە ڕۆژی نەبی ئەما ئەگەر بووە زەرەری محقق بە ڕۆژی بوونەکەت لەوێدا گوناحبار دەبی کابرای نەخۆش یان کابرای موسافیر بە ڕۆژی بوو زەرەرەکی محققی دەزانی توش دەبوو فعلا ئەو کابرایە نەخۆشیەکەی نەخۆشی کلیەیە نەفەری وا هەیە سوکەری وای هەیە دەرەجەی بەرزە مەسەلەن هەر ڕۆژەکی بە ڕۆژی بیتن یەکسەر یعنی غالیبی ظن ئەوەیە کە دەفڕیتن کلیەکەی تووشی کێشەک دەبیتن ئەوە هەنجینەکە لۆی لۆ دەرەجەی حەرامی دەچیتن کە جائیز نییە زەرەر بە نەفسی خۆی بگەینیتن لەبەر ئەو شتەی. ئەوانەش دیارە لە مەسەلەن تەیەمومی ڕەچاو کرایە لۆ کەسەکی کەوا برینی هەبیتن یان مەسحی لەسەر بکاتن یان لە ڕۆژی لە بۆ مسافیر و لە بۆ ئەوەی نمونەکانی هەموو لە شەریعەت هەنە لە بۆ کەسەکی کە نوێژی دەکاتن ئەو نوێژەی کوی پێ دەکرێ بە قەدەرەوەندەی وانە ئیوا هەیە ناتانی پشتی بچەمێنیتەوە نەخۆشە لە ڕکوع و سجودی شەریعەت ڕێی پێ دەدا هیوا هەیە ناتوانی بە پێوە ڕابوەستی لە دانیشتنەکەی دەتانی دابنیشیتن بە دانیشتن نەیکرد دەتانی بە درێژەوە بیکە بە درێژەوە نەیتانی حەڕەکاتی یانی سەر بجولێنی و شتی بکاتن دەتانی بەس بەسەر دڵی دابینی یان ئەگە بەس بە چاوتانی بەس بە حەڕەکاتی چاوی نوێژی بکاتن یانی بەقەدەر ئەوەی کە دەتوانی بیکاتن. ئینجا ئەوە مەشەقە هەیە لە ئەسڵی عیبادەت، مەشەقە هەیە لەوەی عیبادەت زیاد لەسەر یەکدی بیتن. خوای گەورە مەسەلەن لە ئەوەلی لە بۆ سەحابەکانی پێغەمبەری عەلەیهی سڵات وەسەلام وەکو ڕاهێنانێک لەبەرئەوەی ئەوانە جیلەک بوون پێشەوایانی ئوممەت بوون هەندەک شتی بە تایبەت لە بۆوان دانابوو مەسەلەن لۆ نموونە شەونوێژ ماوەی 16 مانگی لە سەرەتاکان یا ایها المزمل واجب بوو لەبەرئەوەی ئەوانە عەشەرەی موبەشەرە و پێشەوایانی سەحابە دوایێ ئەو دینە کەتە دەستەوانە وەکو بلێ تەدریبەک بوو لەوانە بەڵام دوایێ ئاسان کرا لەسەریان یان هەندێک شت تایبەت بووە بە پێغەمبەری عەلەیهی سڵات وسلام لەسەر خەڵکی دی زەحمەتە وەکو سەومی ویسال کە دوو ڕۆژان لە سێیەک دی بە ڕۆژی بیتن ئەوەش دیسانێکە لەبەرەوەی لۆ ڕۆژی بەتەنێ لۆ ڕۆژە چی مشکیلەی نییە بەس کە بووە دوو ڕۆژ زیاد بوو زەحمەت دەبی هەر لە سەحابەی سەرەتا کە ڕۆژی فەڕز کرا شەوانیش لە ماوەی ڕەمەزانێ حەڕام بوو کە جیماع بکرێتن بەس دوایە کە زەحمەت بوو خوای گەورە ئەو مەشەقەتەی لەسەر لابردن و لەسەر ئەو ئوممەتەشی لابرد لەسەری ئاسان کردن واتە ئەو نمونانەمان زۆرە کە خوای گەورە سبحانە وتعالی مەشەقەتی لابردیە بەڵام مەشەقەتەک کەوا وەکو باسمان کرد شەریعەت بەخۆی ئیعتیباری پێکردیە ئەوجا ئێستا مەسەلەن مەشەقەتی یعنی سەفەرێ شەریعەت یەکسەر ئاسانی کردیە کە تۆ قەسر و جەمعی بکەی ئەگە مەشەقەتی تێدا بوو تێدا نەبوو لەبەرەوەی نەس لەسەر عیلەتەکەی هەیە یەکسەر گۆتی کە سەفەر بوو دەتوان کورتکەنەوە ئەوە کورتکردنەوەکەیە ڕوخسەی کورتکردنەوەکە پیا دەبی مەشەقەتی تێداوی پێدا نەبی چونکە هەندێک کەس دەرێ ئەمن دەچمە سەفەرەکی سەفەرەکەم هیچ زەحمەت نییە سەفەرەکەم هیچ زەحمەتی تێدا هیچ مەشەقەتی تێدا نییە مادام وەبیتن لۆم جائیز نییە قەسری بکەم ئەوە لە چ وەختەکی ئەگەر شەریعەت ئەوهای بەجێ هێشتبا نەیگۆتبا لۆ سەفەرێ گۆتبای ئەگەر سەفەرەکی لەسەرتان قوڕس بوو لە سەفەرێ هەنجی قەسر بکەن ئەوە لە وەختە وە دەبوو بەڵام لێرە شەریعەت جاروەیە لەبەر غالبەکەی حوکمەکی گشتی دەدا غالیبەن سەفەر زەحمەتی تێدایە حوکمە گشتیەکەی لۆ هەموو کەس ئاسان کردیە کە لەوێندەر قەسر بکەن هەنجینێکە ئەوە لۆ هەموو کەسەک ڕوخسەتە کە مەشەقەتی لەسەر بی یان لەسەر نەبی قەسری خۆی بکاتن هەندێک جار وەیە ئەو ئاسانکاریە جیاوازە لە مابەینی واجب و سوننەتی مەسا لۆ نمونە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام کە دەفەرمی لەسەر ڕاحیلەکەی خۆی نوێژی دەکرد نوێژە سوننەتەکانی هەر لەسەر وراغی دەکرد و بێ ئەوەی ڕوو لە قیبرە بکا و یان بە تەواوی ڕکوع و سجودیشی پێ ببردرێ بەڵام لۆ واجباتەکان فەڕزەکان دەهاتە خوارێ کاتە لێرە لەبەرەوەی ئەتو ڕوخسەتەکی وەردەگری لە ڕێدای ئەوەی لۆ واجبەکەی ڕێ پێ نادرێ بچینە لۆ سوننەتەکەی ڕێ پێ بدرێ فەرق دەکاتن. جار وەیە شەریعەت بڕیاری ئەو ئاسانکاریەی لەسەر ئەوەی بنیاتنایە کە تا چەند شتەکە دووبارە دەبیتەوە مەسەن کە ئافرەت تووشی حەیض دەبیتن هەم بە ڕۆژی نابی هەم نوێژیش ناکە بەڵام نوێژەکەی دەبی نوێژەکەی ناگێڕیتەوە بەڵام ڕۆژەکەی دەبی بگێڕیتەوە لەبەر چ لەبەرەوەی ڕۆژەکە کەمە پێ ڕادەگاتن لەبەر ئەوەی نییە ڕۆژیەکە گرنگتر بی ئەلێرە وانە نوێژ هەر لە پێش ڕۆژیە بەڵام لەبەرەوەی نوێژەکان زۆر زەحمەتە و هەموو جارێ تووشی ئەو نوێژانە ببیت و ئیعادەی بکاتەوە ئەوەی لەسەر هەڵگرتیە. وليس واجب بلا اقتدار ولا محرم مع اضطرار ئینجا ئەوەش هەر تەواوکاری ئەو قاعیدەیە هیچ شتەک واجب نابی ئەگەر لە قودرەتی ئینسانی دا نەبیتن وە هیچ شتەکیش حەڕام نابی ئەگەر گەیشتە حالەتی ضرورەت ئەوە عولەما بەو نەوعەی جاروەیە تەعبیری لێ دەکەن الوجوب یتعلق بالاستطاعە واجب بوون پەیوەستە بە توانا، فلا واجب مع العجز، شتەک واجب نابی کە ئینسان عاجز بی لێی، ولا محرم مع الضرورە، وە شتەک حەڕام نابی کە ئینسان ضرور بی لۆی، ضرور بی لە بۆی. لەوەیە ئەو قاعیدەشمان کە باس کرد الضرورات تبیح المحظورات لەوەیە کە شتەک بووە ضرورەت شتەکی مەحظوریش بی هەر حەلالی دەکاتن ئەوەش لە ژێر قاعیدە گەورەکەیە کە المشقە تجلب التیسیر مەسەل لۆ نمونە کابرا دەستە حەجێ ولله علی الناس حج البیت من استطاع الیه سبیلا کە دەچیتە حەجی لەسەر واجب دەبی ئەگەر توانای مادی نەبی یان توانای ڕێ نەبی نا حەجەکە ئەو وەختی واجب دەبیتن کە توانایەکەی پەیدا دەبیت لۆیە کە توانات پەیدا بوو وا باشە ئینسان زوو بچی حەجەکەی خۆی بکا نەخۆ دوای ئەو توانای نەمینێ ئەو ڕێیە نەمینێ بەڵام ئایا ئەگەر ڕێیەکە هەرما دەتوانی ئینسان تەئخیر بکا یان تەئخیر نەکاتن ئەوە ئیختیلافی عولەمایانی لەسەرە کە مادام مەجالی تێدایە حەج لە عومری یەک جار دەکرێتن کابرا دەتوانی برێ ئەو ساڵ ناچم ساڵێچکە دەچم لەسەر غالبی ظنی ئەوەی مادام ئەو ساڵ توانام هەیە ساڵێچکەش توانام هەیە هەندێک عولەماش فەرموویان نا ئیلا دەبی مادام ئەو ساڵ توانای هەیە و لۆی دەگونجێ بچیتن تەئخیری نەکاتن علی الفور یان علی التراخی ئەوە دوو مەزهەبن لە ئەقوالی عولەمایان هەنە ئەوجا ئەگەر ئەوەی دیکەش دوایە دێینە سەرێ بە گوێرەی توانای کە باس دەکا بەڵام ئەو ضروراتە دەبی ضروراتەکی معتەبەر بی کە باس دەکا وكل وكل محظور مع الضرورة بقدر ما تحتاجه الضرورة هەر شتەک کە حەرام بی، قەدەغە بی، ڕێی پێدرابی بە پێی ضەرورەت، بە قەدەر چ دەبی؟ بە قەدەر ئەو زەرورەتەی دەبی. کە ئەوە زۆر گرینگە. ئەمە لە نمونانەی پاشی باس پێشیش باسمان کرد، مەسەلەن باسی پەڕلەمانی دێتە گۆڕێ، باسی چوونە وڵاتی کافران دێتە گۆڕێ، باسی مدارات جاروێ عیلاقات و ونیا مدارات یان ئەو شتانە ئەساسینە لەگەر کافران دروست دەبی دێتە گۆڕێ، ئەوانە زۆر زۆر جار لە ناحیەی عەمەلی زیادەڕەوی تێدا دەکرێ موبالەغەی تێدا دەکرێ یەک جارێ کە گۆتیان وەڵاهی کاکە زەرورە و وەزعەکە ئەوهایە و دەبی خۆمان پارێزین ئەو وەزعەی بکەن ئەوجە لەسەر لێ ڕادێن دەڕوا کابرا ساڵەکی زەرور بووە لە وڵاتی کافران مایتەوە ئەوجە لەسەر ڕێ ڕادێ وەڵا تازە وا من ئیقامەم وەرگرتیە و تازە من جنسیە وێندەرم وەرگرتیە و کەسابەتەکەم لەوێیە ئەو زەرورەتەی پێشانی نەما بەس ئیعتیبار باوە دەکا کە ئەمن چووم زەرور بوو کە ئەتوو چووی زەرور بوو هەر هەتا ئەو وەختەی کە زەرورەتەکە هەبوو ڕوخسەت هەبوو کە زەرورەت نەما ڕوخسەت لادەکەوی یعنی ڕوخسەت لەگە دووەم شت ئەوە لە ناحیەی کاتەکەی ضرورات کە شەریعەت دەرێ ضرورات ضرورە یعنی ناچاری بە کوردی یعنی ناچاری هیچ ڕێت نییە ئەمە باسی ئەومان کرد ضرورات و حاجیات و تەحسینیات ئەوە لە دەرەجەی ضروریات ناچارە یانی تەلەف ئەزیەت بە ئەسڵی ماڵت دەگا یان بە ئەسڵی لاشەی ئینسانی دەگاتن نەفس ماڵ دین پێشی هەموویان یان عەرض یان نەفس تووشی چ دەبی تووشی تەلەف دەبیتن تووشی خەتەر دەبیتن لەوانە ئینسانەکە دەبیتە ضرورەت کە ئەوانە هەر نەمینن نەفس تووشی لەناوچوون بسی لۆیە ضرورە دەبی چێ دیاری بکا دەبی شەریعەت دیاری بکا لەبەرەوەی کابرا هەر لە خۆی دەرێتن ئەمە لەو شتەی وەڵا ضرور بووم و ئەو ئیشەم کرد ضرورەت ئەتوو دیاری ناکەی شەریعەت دیاری دەکات مەسا لۆ نمونە کابرا دەرێتن وەڵا من ضرورم شتم لێ دزرایە شتم لێ دزرایە یان فلانە کەسم لێ بزر بووە بچمەکم فالگرەوەی وانیە ئەوانەوان هەنە بچمەکە فالگرەوەی بچمەکن ئەو نەوعە کەسانەی کە خەریکی شەعوەزە و سحرینە ئەوە زەرورەتی تێدا نییە لەبەرەوە یەکەم ئەو ڕێیە محقق نییە دووەم ئەو زەرورەتەی تو بەقەدەر ئەو فەسادەی نییە کە لە سحرباز و فالگرەوەی دەبچیتن زۆر بەشی فێرە و قازانجەکەشی محقق نیە لۆیە شەریعەت ڕێ بەو نەوعە ئەوەی نادا کابرا برێ وەڵا من زەرورم و نەفەرەکم لێ بزر بووە ئیجا ئەو کابرایەی کە دەستە حەجێ یعنی عوزری هەبوو لۆ نەچوونە حەجێ بەقەدەر ئەو عوزرەی ڕێی پێ دەدرێ ئەگەر بە ئایا بە بەدەن توانای نییە بچی یان بە ماڵ توانای نییە بچی ئەگەر بە ماڵ بوو کەنجی ماڵی پیا بوو یەکسەر عوزرەکەی نامینێ ئەگەر بەدەن بوو نەخۆش بوو کەنجی نەخۆشیەکەی چابەوە عوزرەکەی نامینێ ئەگەر بەدەن و بەدەنەکەی وەلێ هات لە ڕووی پیریەوە لە ڕووی نەخۆشیەکی موزمینەوە کە هیچ ئومێد نەما زاهیرەن بچیتن هەنجینێکە عوزری ئەوەی لۆ پەیا دەبیتن کە کەسەکی دیکە لە جیاتی هەتا فتوا درایە لە حالی حەیاتیش بی بچیتن کەواتە ئەوانە هەمووی بەقەدەر ئەندازەی خۆی نابی زیادە ڕەوی لێ بکرێتن ها خوای گەورە سبحانە وتعالی کە باسی ئەوەی دەکاتن کەسەک ناچار دەبیتن لە شوێنەکی هیچ نییە بخوات و لۆ ڕزگارکردنی خۆی گۆشتی مردارەوە بخواتن فەرمی فمن اضطر غیر باغ ولا عاد ئەوی ناچار بوو بەڵام ناچاریەکەش. ئەو دوو ئەو سەری باس کردیە بە ڕێی ئەو ناچاریەی نەچن ئەوجە تێبەر بن نابی باغی بی باغی چییە؟ ئەوەی کە زێدەڕەوی بەو مەعنای بکاتن کە زیاد لە حەد بخوا یان تەعەدای لۆ بەرامبەر تێدابی یعنی چ یعنی مەسەلەن لۆ نمونە دوو کەسی پێکەوە لە سەفەرێ ئەوەندە خواردنە هەیە ئەگەر ئەمن بخۆم ئەو دەمریتن مادام موڵکەکە ئێویە ئەتو نابی ئەوی توشی مردن کەی لۆ خۆت تێدەگەی مەسا ئەو زەرورەت نییە کابرایەک برێتە کابرایەکی ئەگەر نەچی فلان کەسی بکوژی ئەمن ئەتو دەکوژم هۆرد و نەفس و چی یەکن نابی ئەو خۆت پێش بێخی لەوی ناتانی بچی بیکوژی لەبەرەوەی هۆردووکتان نەفسەکن وەکو یەکدی لەوەش عەین وایە نابی تەعەدای لەبۆ بەرامبەر تێدابی وە نابی زیادەڕەوی بکاتن بە کەیف خۆی بکەویتە سەرێ دەبی بەقەدەر ئەوەی کە گومانی وایە دەگاتەوە خواردنێ بەقەدەر ئەوەندەی هەر دەتوانی بخواتن. لە مەسەلەی ئەوەی زۆر دێتن مەسەلەن کابرا ڕوخسەت دەدا لۆ دکتۆری ئافرەت بچیتە کن پیاوی پیاو بچتە کن ئافرەتی مەسەلەی ئەوەی شوێنەکانی عەوڕەت بی ئافرەت بە تایبەتی لۆ پیاوی بەدەر بێخیتن خەڵکەکی زۆر مزونیە ڕوخسەتی ئەوەی دەدات ئەو ڕوخسەتە دەبی بە قەدەر ضرورەت بی الضرورات تقدر بقدرها قاعیدەکە عولەما زۆری بەوەی تەعبیری لێ دەکەن ضرورات ئەندازە و قەدەری بە گوێرەی خۆی لۆ دادەنرێ ئەو ئایا دکتۆری دی هەیە بەردەستا کە لە ڕەگەزی خۆی بی ئانجینەکەەوە پێویست ناکە ئەو ضرورەتەی لۆ بشچێنین برێ وەڵا کاکە ئیعتیادیە ئایا پاشان ئەگەر دکتۆری دیش نەبوو یان جاروێ حالەتەکی تەواریە و ناچارە چێ ها ئینسان کە برینداریەکە شتەکە چێ زوو گەیشتێ زوو ئیشی پێویستی لۆ بکا دکتۆر ئەوەش دەبیتە ضرورەت وانە بەس ئەو ضرورەتە ئەگەر مەسەلەن لۆ نمونە لێرەی قۆڵی ئیشەکەی پێویست بوو دکتۆر لۆی نییە زیاتر لەوەی ببینی کە پێویست نییە دەبی ئەوە دابپۆشرێتن خەڵکەکی زۆریش هەیە گوێ ناداتە ئەو شتانە مەسەلەن خەڵک دەبینی زۆر بێ موبالاتە ئەوەندەی پێویستە زۆر زیاد لە حەد ئەوە دەکاتن زیادە ڕەوی لێ دەکاتن بەرە. ئەو شوێنەی کە قەدەغە کراوە ڕێ پێنەدراوە لە ئیسلام مەسەلەن ئێستا کە ئەتوو باس دەکەی قۆڵە بەڵام دواتر نەخۆشخانەکە لەسەری واجب دەبی دەبی شمەکی هەموو دابنین وەرحاسڵ بە حورم ئەو سیستەمەکە یانی ئەوهای. وەڵاهی ئەوجا هەر شتەک وچی باسمان کرد دەکەویتە سەر ئەوەی حەولی خۆی بدا ئایا ڕێی دیکە هەیە کە خۆی لەوەی بپارێزی ئەگەر هیچ ڕێی دی نەبوو هەنجی بەس هەتا ڕێ هەبی دەبی ئەو حەولی ئەو ڕێی بداتن بە ئاسانی تەسلیمی ئەو ئەوەی نەبی شتی قەدەغەکراو پێشێل بکرێتن بە ئاسانی نەبیتن ئەوجە جاروێ مەسەن دەگاتە سەرەوەی بە ناچار ناچار دەبیتن ئەکە نە تووشی شتی گەورەتر دەبیتن ئەو هەنجینەکە ئەویش بە گوێرەی خۆی مەسەن لۆ نمونە کابرا ئەوەش بە نمونە هیندرایتەوە ماڵی خەڵکی بەبێ ئیزن ئەگەر زۆر ناچار بووی وچی ئەو مەسەلەی برسیەتیەی تا چەندت لۆ هەیە هەر بەو قەدەرەت لۆ هەیە دوایەش گەردەنی خۆتی پێ ئازاک دەکەی یان حەقەکەی دەدەیەوە ئەوە نیە کە ئەتوو زەرورەتەکەت برد دوای ئەو حەقەت لەسەر لا بکەویتن لۆیە ئەو مەسەلانە هەر هەموویان دەبی مڕاعاتی ئەو سەر و ئەو سەریان بکرێ مڕاعاتی ئەو سەر و چونکە ئەو قەواعیدانە هەر یەک لەوانە ئەگەر قاعیدەکی دیکەیە نەبیتە سنوور لۆی قاعیدەکی دیکە نەیە بیتە سنوور لۆی کابرا زیادە ڕەوی لێ دەکا لۆی هەر قاعیدەک سنوورە تەقریبەن لە بۆ قاعیدەکی دیکە. وترجع وترجع الأحكام لليقين وتر ئەوە گەیشتینەوە تەرجع ئەوە غەرەت نووسرا لێرە ئەمنیش لەگە سەغەرەتەکەی خینمەوە وترجع الأحكام لليقين فلا يزيل الشك لليقين والأصل في مياهنا الطهارة والأرض والثياب والحجارة ئەوەش یەک لە قاعیدە گەورەکانە کە الیقین لا یزول بالشک، یەقین بە شەک لا ناچی، یان هەندەک ئەوها عیبارەتیان لێ کردیە، الاصل بقاء ما کان علی ما کان، ئەسڵ ئەوەیە ئەو شتەی کە بووە لەسەر ئەوەی کە بووە بمینێتەوە، ئەسڵ ئەوەیە ئەو شتەی کە بووە لەسەر ئەوەی کە بووە بمینێتەوە لانەدرێتن. جا ئەمە کە باسی یەقین دەکەین لەوەی بزانین ئەمە مەڕاتیبمان هەیە، یەقینمان هەیە، یەقین شتەکە سەتاسەد دڵنیای لێی. مەسەلەن دەرێمە تو جەنگی ئوحود ساڵی چەند ڕوویدایە؟ ساڵی چەند ڕوویدایە؟ دوو دوو یان سێ؟ دوو یەقینی سەتاسەتی ئێ ئەوی سەتاسەد بی ئەوە یەقینە. ئەگە برێ وەڵاهی گومانی زۆرم ئەوەیە دوو بی بەڵام لۆشی هەیە سێ بی، کەواتە گومانە زۆرەکەت لۆ ڕاستەکەی بوو گومانە کەمەکەت لۆ غەڵەتەکەی بوو، دووە بەخۆی سێ نیە وەنیە؟ هەنجینێکە ئەوە پێی دەرێن ظن، ظن ئەگە زۆر لەسەرێ بی پێی دەگۆترێ ظنی غالیب، ئا یانی لە پەنجای بەسەرێ لە بۆ سەتی پێی دەگۆترێ ظن، بەس لە سەتا حەفتا ئەوە ظنی غالیبە. ئەگەر لە وچیەک دی بوو برێ وەڵایی وچیەک دیە لەکنم یان سێ یان دووە ئەوە پێی دەگۆترێ شەک. ئەگەر برێ وەڵایی گومانی زۆرم ئەوێ سێ بی بەڵام لۆشی هەیە دوو بی یعنی ئەوی غەڵەتەکەت بە قووەتتر کرد ئەوە دەبیتە وەهم، ئەوە دەبیتە وەهم. ئەگەر برێ وەڵایی نازانم چەندە ئەوە دەبیتە جەهل، ئەوە دەبیتە جەهل. ئەگەر برێ وەڵایی دڵنیامە سێیە ئەوە دەبیتە جەهلی مڕەکەب کە نازانی وەش دەزانی کە دەزانی. هەزاندەک ئەو شتەشیان لۆ زیاد کردی ئەگەر داوەش لۆ ئەو نەزانینەی بکەی کە برێ وەڵا سێ و لەکن خەرچیش برا بکەوە دەبیتە جەهلی مکعب سێلاییە هەم نازانی هەم وە دەزانی کە دەزانی هەم داوەش لۆ نەزانینی خۆی دەکات. زۆر کەسیشمان هەیە ئەو ئیشەی تووشی ئەوەی دەبیتن. ئەجەوە لۆ ئەوەی بکامە لە یەقینی بگەین. شتەک کە یەقین بوو بە گومان لا ناچی، بە گومان لا ناچی. ئەوە تەبعەن لە زۆر ئەحکامی شەریعەت دەچیتە ناوی، مەسەلەن لۆ نمونە لە دەستنوێژی، لە نوێژکردنێ، مەسەلەن لۆ نمونە تو لە دەستنوێژی تەئکیدی دەستنوێژ لۆ مەغریبی هەرگرت، ئێستا گومانەکت لۆ پەیا بوو کە دەستنوێژت شکا یان نەشکایە، مادام لە گومان ماوە دەچیەوە سەر چ؟ یەقینەکە. ئەو گومانە ئەو یەقینەی لا ناباتن، ئەو گومانەی کە لە بۆ دەستنوێژەکە ئەو یەقینەی لا ناباتن. ئیجا ئەگەر جاری وا هەیە ئەو عەکس دەبیتەوە عەینەن ئەتوو دەچیەوە سەر یەقینەکەی، عیلاقەت تێیدا نییە. وەلەو هەندێک مەذاهیب گۆتیتیان ئەو گومانە مادام ئیحتیات باشترە، گومانەکە ئەوەیە کە ئیشەکەی بکەی یان نەکەی، ئیحتیاتەکە ئەوەیە کە بچی دەستنوێژەکەی هەر بگریەوە، بەڵام ئەسڵ ئەوەی شەریعەت لەمەی دەوێتن هەر ئەوەندەیە کە ئەمە بە یەقینی ئیش بکەین. ئەوجار ئەوە لەلایەنی ئەخلاقیش ئینسان یعنی لەلایەنی تەعامول لەگەر خەڵکی زۆر ئیشی بەوەی دەبیتن. یعنی تو برایەکت هەیە چەند ساڵ لەگەری یەقینت هەیە کە ئەو کەسە مەسەلەن کەسێکی ڕاستگۆ، یەقینت هەیە کە زەرەر لە تو نادا، یەقینت هەیە کە خراپەی لێ چاوەڕوان ناکرێتن. ئەو یەقینەت مادام لۆ دروست بوو بە گومانەکی نابی ئەو یەقینەی هەروەشێنیەوە. گومانەک دروست بوو لەوەی ئەوە شتەکی خراپی بەرامبەرە تو کردیە، گومانەک دروست بوو خیانەتەکی کردیە، قسەکی خراپی لەسەر کردی، بەو گومانەی یەقینی هەر مەوەشێنەوە. یەقینت لۆ دروست بوو ئەوجا یەقین بە یەقینی هەر دەوەشێتەوە. وچی دەستنوێژەکەی یەقینت لۆ دروست بوو وەڵا دەستنوێژ بکەم خۆشکە، کەواتە یەقینی پێشە خۆی هەر وەشاندەوە. لە مەسەلەی کوفر و ئیمان ئەوە زۆر دێتە ناوێ. ئەسڵ لە موسوڵمانی ئەوی شەهادەی لا الە الا اللە محمد رسول اللە هینایە ئەوی نوێژی دەکاتن ئەسڵ لەوێ یەقینمان هەیە ئەوە زاهیرەن موسوڵمانە ئەو یەقینە بە شەک لاناچی قسەکی کردیە مادام قسەکەی ئیحتیمالی ئەوەی تێدایە کوفری بی یان کوفری نەبی عەمەلەکی کردی عەمەلەکەی ئیحتیمالی ئەوەی تێدایە و عەمەلە کوفر بی یان کوفر نەبی مادام شەکچی تێدایە ئەو هەتا ظنیش ناتانی یەقینی لا ببات ظنیش ناتانی یەقینی لا ببا بە ظن یان بە شەک یان بە وەهم ناتانی ئەتوو ئەو کابرای کافر بکەی و هەروەها مەسەن کابرایەک بە یەقینی کافر بوو ئەوەش ئەوە دەبی بە یەقینی دیارە کە غەیرە موسوڵمانە. دوایە قسەچی دەکا و قسەی وای لێ دەخیندرێتەوە موسڵمان بی یا موسڵمان نەبی گومانش تێدایە دیسان لە ئەحکامی ظاهیری بەوەندەی نابیتە موسڵمان بەوەندەی نابیتە موسڵمان. مەسەلەی هەتا دەست نوێژ شکاندنێ لەوەی کابرایەک هاتە لای پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام ئەوە بەڵگەیە چی گەورەیە کە عولەما لە بۆ ئەو قاعیدەی دەیننەوە فەرمی ئەو پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام جار وەی هەست دەکەم وەکو برێ بایەکم لێ بەر بووە و دەست نوێژم شکایە پێغەمبەر صلی الله علیه وسلم چی پێ فەرموو فەرمووی واز لە نوێژەکەت مەینە حتى يسمع صوتا أو يجد ريحا گوێی لە دەنگ گوێت لە دەنگی بی یان بۆنی بکەی کەواتە بە یەقین بە یەقین دەنگ یان بۆن یەقینت لەلا دروست دەکاتن ئەوە هەنجینەکە دەستنوێژەکە ئەو کەسەی شکایە ئەوە عیلاجی مەسەلەی وەسوەسەش دەکاتن بەڕاستی ئەو قاعیدەیە ئەگەر ئینسان لۆ ژیانی خۆی بەکاربینی عیلاجی وەسوەسەی دەکاتن یعنی هەندێک شت هەیە ئەتوو گوماناتت لۆ دروست دەبی کو ئیش بکەم کو ئیش نەکەم چ لە ئەحکامی شەریعەت و جێبەجێ کردن چ لە ژیانی ڕۆژانەی خۆت ئەو قاعیدەی تەتبیق بکەی زۆر گومان و وەسوەسەت لە کۆڵ دەبیتەوە لە کۆڵ دەبیتەوە کاکە برایەک دووسێ قسەی کرد وەڵی هەست دەکەم ئەو کابرایە لە بەرامبەرە من گۆڕایە یەکسەر نەفس دێتن نەفس دێ وانە شەیتان ئیشی خۆی دەکاتن حەز دەکەم ئەو کابرایە لە بەرامبەرم گۆڕایە ئێ کەنجی ئەتون لە نەفسی خۆ کەنجی بە تەواوی گۆڕا و هات لە بەرامبەرە من ئەوە قسەی خۆی کرد و دەری بڕی هەنجینێکە ئەمن ئەو قسەی لێ وەردەگرم لۆ بەخینەوە قسەکانی بخینمەوە ها بەخینەوە بخینمەوە وڵی هەست دەکەم ئەوە لەگەرە من دەیەوێ عیلاقەی تێک بدە هەست دەکەم ئەوە دەیەوێ مەسەن ئەو ئیشەی خراپەی ئەنجام بداتن نا لێی گەڕێ با بە تەواوی بە یەقینی دڵنیا بیەوە لە ئیشەکەی بێتە بەرامبەرت هەنجی ئەتوو ئەو حوکمەی لەسەر ئەو کەسەی بدا. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.